جۆرەکانی پێڵاو لە خەودا و ڕەنگە جیاوازەکانی پێڵاو لە خەودا مانای چییە و هێمای چییە؟ بە پشتیوانی خوای گەورە لەو ڤیدیۆیەدا باسی هەموو ئەو جۆرە خەوانە دەکەین کە بە پێڵاوەوە دەبیندرێن و ڕەنگە جیاوازەکانی پێڵاو و جۆرەکانی پێڵاو بە هەر شێوازێک خەوت بە پێڵاوەوە بینیوە وەڵامت دەست دەکەوێ بە ئیزنی خوای گەورە لەو ڤیدیۆیەدا بەڵام پێش ئەوەی کە دەست پێ بکەین ئەگەر تا ئێستا یوتوبەکەمانت subscribe نەکردووە subscribe ی یوتوبەکەمان بکە بۆ ئەوەی لە بینینی ڤیدۆکانی دیکەشمان بێبەش نەبی چونکە ڕۆژانە ئێمە ڤیدۆی بەسوود بۆ تۆ دەنێرین. پێڵاوی نوێ لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی نوێ ببینێت یاخود پێڵاوێکی نوێ لە پێ بکات ئەو خەوە هێمای سەرەتای ژیانێکی نوێ و باشە و هێمای ئاسوودەییە و زۆرجار هێمای دەوڵەمەندییە بەتایبەتی بۆ گەنجانیش زۆر جار بینینی پێڵاوی نوێ یاخود لە پێکردنی پێڵاوی نوێ هێمای زەواج و نزیکبوونەوەی زەواجە بە ئیزنی خوای پەروەردگار. پێڵاوی کۆن و دڕاو لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی کۆن ببینێت یاخود لە پێی بکات یاخود پێڵاوی دڕاو لە پێ بکات، ئەو خەوە هێمای ڕووبەڕووبوونەوەی کێشەکانی ژیان و کێشەی داراییە لە ژیاندا و زۆر جاریش هێمای کۆسپ و تەگەرەیە لە ژیاندا، زۆر جاریش هێمای ناخۆشی و ناڕەحەتییە، هەندێک جاریش هێمای بیرکردنەوەیە لە ناخۆشی و ناڕەحەتییەکانی ژیان لەلایەن ئەو کەسەوە کە لە ڕابردوودا بینیویەتی. پێڵاوی پاژنەبەرز بۆ ئافرەتان لە خەودا، ئەگەر ئافرەتێک ببینێ پێڵاوێکی پاژنەبەرز لە پێ دەکات یاخۆد دەیبینێت، ئەو خەوە نیشانەی بەدەستهێنانی پێگەیەکی بەرزە لەناو کۆمەڵگادا، چ لە ڕووی متمانەوە بێت و لە ڕووی خوێندن و شەهادەوە بێت، نیشانەی بەدەستهێنانی بەرزبوونەوەی پلەی ئەو کەسەیە لەناو کۆمەڵگادا. هەندێک جاریش بۆ ئافرەتان ئەو خەوە خەوێکی دەروونی و ئاساییە، هۆی بیر لێکردنەوە و داڵغە لێدانە، جاری وا هەیە ئافرەتان ئەو پێڵاوە زۆر لە پێ دەکەن یاخود دەیبینن لەلایەن ئافرەتانەوە کە لە پێی دەکەن یاخود داڵغە بەو جۆرە پێڵاوەوە لێدەدەن بۆیە لە خەودا لە خەوی دەبینن، ئەو کاتەش خەوێکی دەروونی و ئاساییە و هۆکاری بیر لێکردنەوە و زۆر بینین و لە پێکردنە، ئەو کاتەش هیچ مانایەکی خراپی نییە و و هیچ لێکدانەوەیەکی نییە ئەگەر خەوەکە خەوێکی دەروونی بێت. پێڵاوی وەرزشی لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا ببینێت پێڵاوی وەرزشی لە پێ دەکات، ئەو خەوە خەوێکی زۆر باشە و هێمای سەقامگیری دەروونییە بۆ ئەو کەسە و هێمای ژیانێکی پڕ لە چالاکی و جوڵەیە و زۆر جاریش هێمای ئەوەیە کە گەیشتن بە ئاوات و ئامانج لە ژیاندا پێویستی بە ماندووبوون و هەروەها هەوڵدان هەیە. چۆن ئەو کەسەی کە یاری دەکا هەوڵ دەدات خۆی ماندوو دەکات، ڕیازە دەکات، وەرزش دەکات بۆ ئەوەی کە یارییەکە بباتەوە، تۆش ئەوە هێمای ئەوەیە کە ئەو خەوە دەبینیت، گەیشتن بە ئاوات و ئامانجەکانت لە ژیاندا پێویستیان بە هەوڵدان و و هەروەها خۆ ماندووکردن هەیە. نەعل و پێڵاوی ماڵەوە لە خەودا، ئەگەر کەسێک نەعل لە بەر بکات، نەعل لە پێ بکات، یاخود پێڵاوی ماڵەوە لە پێ بکات لە خەودا یاخود بیبینێت، هێمای ئاسوودەیی ژیانە و هەروەها هێمای سادەییە لە ژیاندا، چ ئەو کەسە لە ژیاندا ئاسوودە بێت یاخود ئاسوودەیی بەدەست بێنێ بە ئیزنی خوای گەورە. پێڵاوی تەسک لە خەودا، ئەگەر کەسێک پێڵاوی تەسک لە پێ بکا لە خەویدا کە زۆر کەس ئەو پرسیارە دەکات، یاخود پێڵاوێک ببینێ کە تەسک بێت وابزانێ کە بۆی نابێت، ئەو خەوە هێمای ناخۆشی و ناڕەحەتی ژیانە و هێمای قەیرانی داراییە و زۆر جاریش هێمای فشار و پەستانی دەروونییە، واتە ئەو کەسانە کە لە خەودا پێڵاوی تەسک لە پێ دەکەن هێمای ئەوەیە کە لە ژیانێکی ناخۆش و ناڕەحەتدان، لە فشارێکی دەروونیدا دەژین و زۆر جار لە باری دارایی و قەیرانێکی داراییدا دەژین کە بە ئیزنی خوای گەورە کۆتایی دێت، بەڵام ئەو خەوە هێمای ناخۆشی و ناڕەحەتی ژیان و هەستکردن بە فشاری دەروونی و ناخۆشی و ناڕەحەتیەکانی ژیانە، بەڵام نائومێد مەبە بە ئیزنی خوای گەورە ناخۆشیەکان کۆتاییان دێ و لە دوای هەموو ناخۆشیەکیش خوای گەورە فەرموویەتی خۆشی دێت. پێڵاوی گەورە لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی گەورە لە پێ بکات یاخود پێڵاوی گەورە ببینێت، هێمای ئەوەیە ئەو کەسە لە کارێکدایە کە بۆی نەگونجاوە یاخود بەتەمای کارێکە کە بۆی نەگونجاوە، جا چ کار و کەسابەت بێت، زەواج بێت، یاخود هەر ئیش و کارێکی دیکە و پلانێکی دیکە بێت، ئەگەر کەسێک لە خەویدا ئەو کەسە لە خەودا پێڵاوی گەورە لە پێ بکا یاخود بیبینێت، هێمای ئەوەیە ئاگادارکردنەوەیەکە کە ڕەنگە ئەو کارە بۆ تۆ گونجاو نەبێت. بەڵام خەون تەنها ئاماژەیە 100% نییە هیچ کاتێک، بەڵکو ئینسان دەبێ بیری لێ بکاتەوە و هەروەها مەشوەرەت بکات و زۆر جاریش ئەو نوێژە بکا کە نوێژی ئیستیخارەی پێ دەڵێن وە دوعای ئیستیخارە بخوێنێت خۆی یەکلا بکاتەوە بەلایەکدا، زۆر جاریش ئەو خەوانە ئاماژەیەکن وە چاکەیەکن خوای گەورە لەگەڵ ئەو کەسەی دەکا و نیشانی دەدات بەوەی کە ئایا کارەکە گونجاوە یاخۆد باشە یاخۆد باش نییە لە ژیانیدا. ون کردنی پێڵاو لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوەکانی ون کات، ئەو خەوە هێمای لە دەستدانی دەرفەتێکی گرنگە لە ژیانی ئەو کەسەدا، یاخود هێمای جیابوونەوەیە لە کەسێکی ئازیز، یاخود هێمای تووشبوونی گرفتی دارایی و خەسارەتێکی داراییە لە ژیانی ئەو کەسەدا، یاخود زۆرجار هێمای لەدەستدانی شتێکە، دەرفەتێکە لە ژیانی ئەو کەسەدا، بەڵام بە ئیزنی خوای گەورە ئەو کەسە کە هەوڵدات و کۆڵ نەدات لە کۆتاییدا سەرکەوتوو دەبێت بە ئیزنی خوای پەروەردگار. ونکردنی یەک تاک پێڵاو لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا یەک تاک پێڵاو ون کات، واتە تاکێکی پێڵاوی لێ ون بێت، ئەو خەوە هێمای تێکچوونی هاوسەنگییە لە ژیاندا، جا چ پیشە و کار بێت و لە ڕووی داراییەوە بێت و لە ڕووی خێزانییەوە بێت، یەعنی ئەو کەسە هاوسەنگی لە ژیانیدا لە دەست داوە لە ئیش و کارەکانی و هەروەها زۆر جار تووشبوونی کێشەیەکی کاتییە یاخود هێمای دوودڵی و قەلەقییە لە ژیاندا لە بڕیاردا و لە ژیانی ئەو کەسەدا کە ئەو کەسە لەو ژیانەدا دەژیێت، گرنگ ئەوەیە ڕەنگە ئەو کەسە هاوسەنگی لە ژیاندا لەدەست دابێت، بەڵام بە ئیزنی خوای پەروەردگار دوعا بکە و ڕوو بکە خوای پەروەردگار و هانا و هاوارت بۆ خوای گەورە ببە، خوای پەروەردگار هاوسەنگی بۆ ژیانت دەگێڕێتەوە و کێشە و گرفت و خەم و خەفەتەکانیشت بە ئیزنی خوای گەورە بۆ چارەسەر دەکات و نامێنن. دۆزینەوەی پێڵاو لە دوای ون کردنی لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی ون کردبێت یاخود پێڵاوی لێ ون بووبێت پێڵاوەکانی بدۆزێتەوە لە خەودا، ئەو خەوە خەوێکی زۆر باش و مۆژدەبەخشە، هێمای کۆتایی هاتن و تێپەڕبوونی کێشە و گرفتەکانە و هێمای کۆتایی هاتنە بە ناهاوسەنگی لە ژیاندا و قەلەقی و دوودڵی لە ژیاندا و هێمای کۆتایی هاتنی خەم و خەفەتە لە ژیانی ئەو کەسەدا بە ئیزنی خوای پەروەردگار. چۆن ئەو کەسە پێڵاوەکانی دەدۆزێتەوە لە دوای ئەوەی کە پێڵاوەکانی لێ ون بووە، بە ئیزنی خوای پەروەردگار کێشەکانی کۆتایی دێت و ناخۆشی و ناڕەحەتی و وە هەروەها قەلەقی و دوودڵی لە ژیانی ئەو کەسەدا بە ئیزنی خوای گەورە کۆتایی پێ دێت. ڕەنگەکانی پێڵاو لە خەودا، پێڵاوی ڕەش لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی ڕەش ببینێت یاخود پێڵاوی ڕەش لە پێ بکا لە خەویدا، ئەو خەوە هێمای قووەت و هێز و سەرکەوتنە لە ژیاندا و هێمای دەستکەوتنی ماڵ و سامانە بۆ ئەو کەسە. واتە خەوێکی زۆر باشە و هێمای دەستکەوت و هەروەها هێمای سەرکەوتنە لە ژیاندا و هێمای قووەت و هێزە بۆ ئەو کەسەی کە خەوەکە دەبینێت بە ئیزنی خوای پەروەردگار. پێڵاوی سپی لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی سپی ببینێت یاخود پێڵاوی سپی لە پێ بکا لە خەویدا، هێمای دڵپاکی و نیەتپاکی و هەروەها چاکەکاری ئەو کەسەیە کە خەوەکە دەبینێ بە ئیزنی خوای گەورە، یاخود هێمای سەفەرێکی پڕ خێر و قازانج و خێرە بۆ ئەو کەسەی کە خەوەکەی بینیوە. هەڵبەت بۆ کوڕان و کچانی گەنجیش لە خەودا پێڵاوی سپی ببینن یاخود پێڵاوی سپی لە پێ بکەن هێمای زەواجو نزیک بوونەوەی زەواجە بە ئیزنی خوای گەورە. پێڵاوی سوور لە خەودا بە تایبەتی بۆ ئافرەتان، ئەگەر ئافرەتێک لە خەویدا پێڵاوی سوور ببینێت یاخود پێڵاوی سوور لە پێ بکا لە خەویدا هێمای خۆشەویستی و سەرنج ڕاکێشانی بەرامبەرەکەیانە واتا بەرامبەرەکەیان ئەو کەسەیان خۆش دەوێت یاخود ئەو کەسە بۆتە هۆی سەرنج ڕاکێشانی بۆ بەرامبەرەکانی. ئەگەر ئەو ئافرەتە هاوسەردار بێت، هێمای ئەوەیە کە ئەو ئافرەتە لەلای پیاوەکەی خۆشەویستە و هەروەها پیاوەکەی خۆشی ئەو ئافرەتە خۆشی دەوێت. هەڵبەت بۆ کوڕان و کچانی گەنجیش هێمای بەهێزبوونی کەسایەتی و زۆر جاریش بە ئیزنی خوای گەورە هێمای نزیکبوونەوەی زەواجە. پێڵاوی شین لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی شین ببینێت یاخود پێڵاوی شین لە پێ بکات، هێمای ئارامی و ئاسوودەیی دەروونییە و هەروەها هێمای نەمانی خەم و خەفەتە و زۆر جاریش هێمای دەستکەوتنی ڕزق و ڕۆزییەکی حەڵاڵە لە دوای ماندووبوون و هەوڵدان بە ئیزنی خوای گەورە. بۆ نەخۆشیش ئەگەر لە خەودا پێڵاوی شین ببینێت یاخود لە پێی بکات، هێمای چاکبوونەوە و گەڕانەوەی هێز و وزەیە بۆ ئەو کەسە بە ئیزنی خوا، بۆ ئینسانی خەفەتباریش پێڵاوی شین لە خەودا هێمای نەمانی خەم و خەفەت و کۆتایی هاتنە بە خەم و خەفەت و گیروگرفتی ژیان ئەو کەسە کە هەیەتی بە ئیزنی خوای گەورە کۆتایی پێ دێت. پێڵاوی زەرد لە خەودا، ئەگەر کەسێک لە خەویدا پێڵاوی زەرد ببینێ یاخود پێڵاوی زەرد لە پێ بکات، هەندێک جار هێمای تێپەڕبوونی قۆناغێکی ناخۆشە لە ژیانی ئەو کەسەدا و قۆناغێکی دژوار و ناخۆشی و ناڕەحەتییە لە ژیانی ئەو کەسەدا، هەندێک جاریش پێڵاوی زەرد هێمای بوونی کەسانێکی حەسوود و چاوپیسە لە ژیانی ئەو کەسەدا، واتە ئەو کەسە چاوپیسی لەسەرە یاخود حەسادەتی لەسەرە لەلایەن کەسانی بەرامبەرەوە، بەڵام هیچ کاتێک نائومێد مەبە و مەترسە پشت بە خوای پەروەردگار ببەستە و هەرگیزیش خوێندنی زیکرەکان لەبیر مەکە، بەتایبەتی زیکری بەیانیان و ئێواران و پێش خەوتن لەبیر مەکە، بە ئیزنی خوای گەورە لە هەموو زیانێک پارێزراو دەبیت. پێڵاوی سەوز لە خەودا، ئەگەر کەسێک ببینێت یاخود پێڵاوی سەوز لە پێ بکا لە خەویدا، ئەو خەوە خەوێکی زۆر باشە و نیشانەی نیزیک بوونەوەیە لە خوای گەورە و نیشانەی ڕەوشت بەرزی ئەو کەسەیە و هەروەها نیشانەی ئەو کەس ئەوەیە ئەو کەسە بەرەکەت ڕوو لە ماڵی دەکات بە ئیزنی خوای گەورە. هەڵبەت بۆ گەنجان پێڵاوی سەوز نیشانەی زەواجە لەگەڵ کەسێکی باش و بە ئەخلاق، بۆ کچان کوڕێکی باشە، بۆ کوڕانیش کچێکی باشە کە زەواجی لەگەڵ دەکەن بە ئیزنی خوای گەورە هەم خواناسە و لە خواترسە و هەمیش خاوەنی کەسایەتی و ڕەوشت بەرزی دەبێ بە ئیزنی خوای گەورە. هەڵبەت بۆ ئینسانێکی خوێنکار ئەگەر لە خەویدا پێڵاوی سەوز ببینێ یاخود لە پێی بکات نیشانەی سەرکەوتنە لە خوێندنەکەیدا و نیشانەی بەدەست هێنانی دەرەجەیەکی بەرزە و سەرکەوتنە بە ئیزنی خوای گەورە لە ژیانی ئەو کەسە و ئەو خوێنکارەدا. پێڵاوی قاوەیی لە خەودا هێمای ژیانێکی خۆش و دەوڵەمەندییە و هەروەها هێمای ئارامییە و هێمای هاتنەدی ئاواتەکانە بە ئیزنی خوای پەروەردگار. ئا ئەوە لێکدانەوەی چەند خەوێک بوو سەبارەت بە ڕەنگە جیاوازەکانی پێڵاو و هەروەها سەبارەت بە جۆرەکانی پێڵاو، تۆش بە هەر شێوازێک خەوت بینیەوە پێم وایە لەو ڤیدیۆیەدا بە ئیزنی خوای گەورە وەڵامت دەست دەکەوی، ئەگەریش وەڵامت دەست نەکەوت بۆم لە کۆمێنت بنوسە بە هەر شێوازێک کە خۆت بینەوە بە ئیزنی خوای گەورە وەڵامت دەدەینەوە هەر کاتێک خەوێکی خۆش و مژدە بەخشت بینی سوپاسی خوای پەروەردگار بکە و حەمد و سەنای خوای گەورەی لەسەر بکە خوای گەورە مژدەیەکی نیشانداوی چونکە خەوی خۆش مژدەیە لەلای کەسێکی باش و شارەزا باسی بکە کە بە هیچ شێوازێک حەسادەتت پێ نەبا لەلای ئینسانی حەسودیش خەو مەگێڕەوە لەلای ئینسانێکی باش و چاک و تەقوادار و لێزان خەوەکە بگێڕەوە بە ئیزنی خوای گەورە بۆت بەخێر دەگەڕێت ئەگەریش هەر کاتێک خەوێکی ناخۆشت بینی مەترسە و پەنا بە خوای پەروەردگار بگرە و هانا و هاوارت بۆ خوای پەروەردگار ببە وە هەروەها ئەگەر موخالەفەیەکت هەیە لە ژیاندا وازی لێ بێنە وە هەروەها پابەندی زیکرەکانیش بە زیکرەکان بخوێنە و لەبیریان مەکە بە تایبەتی زیکری بەیانیان و ئێواران و پێش خەوتن لەبیر مەکە بە ئیزنی خوای پەروەردگار لە هەموو زیانێک بەدوور دەبی.